سڵاوتان لێبێ ئەزیزانم، هیوادارم هەموو کات تەندروست باش بن. لیندا چۆنیت؟ چۆنیت ڕاسان؟ سڵاوتان لێبێ بینەران. تەندروستی چۆنە؟ باشترم. باشتر بووی؟ باشترم، کەمێ باشترم. ئێستا قوڕگە باشترە؟ ئێستا کۆکەم لەگەڵایە بەس قوڕگم باشترە. دەی ئیشەڵا زۆر زۆر باش. زۆر سپاس دەکەم ئیشەڵا بینەران و هەموو کوردستان دوورە بێ لەو پەتایە، چونکە کە توش دەبێ ئیتر لێت نابێتەوە بە جدی. من لە دووشەمی ڕابردووەوە بەو شێوەیەم. ئیشەڵا زۆر زۆر باشە بیت. ئیشەڵا هەمووتان تەندروست باش بن. لەگەڵ تۆیا ئیشەڵا. جا بابەتی ئەمڕۆمان بینەرانی خۆشەویست بریتییە لە بابەتێکی گشتگیر کە زۆرێک لە کورد و زۆرێک لە هاوڵاتیانی گشتی پێوەی ناڵێنن، ئەویش نەخۆشی ناودەمە و بە تایبەتیش هەوکردنی پوکمان کە یەکێکە لەو نەخۆشیانەی کە لە درەنگانێکا هەستی پێەکەین و زۆر جایش پشتگوێ خەین بەداخەوە. ڕاستە، ئینجا جیا لەوەی کە لەگەڵ هەوکردنی پوکا ئەدوێین، باسی لێوە ئەکەین بە وردی، باسی ڕاستکردنەوەی ددانەکانیش ئەکەین، ڕێگە جیاوازەکانی ڕاستکردنەوەی ددان، تەلی ددان کە ئێستا زۆر باوە، لە ڕێگەیەوە ددانەکانمان ڕاست دەکەینەوە، بە وردی باسی ئەکەین. ئیشەڵا. بەڵێ ئیشەڵا کۆمەڵە پرسیاری زۆر زۆرمان هەیە بۆ دکتۆرەکەمان بۆی ئاڕاستەی بکەین و جوابەکانیمان دەست کەوێت. ڕاستە. لیندا وەکو هەموو ڕۆژێکی تر پرۆگرامی ئەمڕۆشمان پڕ تەوەرەی جیاواز و پڕ بابەتی جیاواز و تایبەتە، وەکو هەموو ڕۆژێکیش هەواڵمان ئامادەیە. ڕاستە. لیندا باسی ئەم پەتایە کرد، ئەم پەتایەش لەگەڵ چەنەها پەتای تر هۆکارەکانی زۆر ڤایرۆس و چەنەها ڤایرۆسی تر هەن کە لە لەشا بڵاوە. ئینجا یەکێک لە هۆکارە سەرەکیەکان خۆراکە، بە تایبەت شێوازی ئامادەکردنی خۆراک و جۆری ئەو خۆراکەی کە ئەیخۆیت. ئێستا ئەگەر سەرنجمان دابێت زۆربەی ڤایرۆسەکان لە هیند و لە هیندستان و لە چاینەوە یەن، لەبەرئەوەی لە هیندستان شێوازی ئامادەکردنی خۆراکیان زۆر بە پاکی نییە، بۆیە ئەوە ئەکرێ هۆکارێک بێ بۆ توشبوون بە چەندەها نەخۆشی. وە لە چاینەش زۆر خۆراکی جیاواز جیاواز ئەخۆن کە لای ئێمە ناخورێت. ڕاستە. بینم سیسرکە خۆن. ئەوە سیسرک و کولە کولە وەکو چەرەس و ئەوانە ئەخۆن بەدەم ڕێگا. من کە نای کول من خۆ فۆبیام بە کولە هەیە، کە نای کولە ئێنن دەستمە لەرزێ، بزانم ئەوان چۆن ئەتوانن ئەوانەی خۆین بە پارەیە لای ئەوان کاکە. بەڵێ. ئینجا هەر سەبارەت بە هەواڵەکەمان باسی جۆرە ڤایرۆسێک ئەکەین کە لە هیندستان سەری هەڵداوە. تەبعەن یەکێک لە هۆکارەکانی خۆراکە، بۆیە ئامادەکردنی شێوازی خۆراک زۆر زۆر گرنگە کە لای خۆمان زۆر باشە، ینی ئەوەنەی ئێمە سەرنجمان دابێ لای ئێمە هەم ڕێژەی کوڵانی زۆر بەرزە، زۆر باش خواردن ئەکوڵێنین، هەم هەموو خواردنێکیش ناخۆین، ینی شتێک بۆ خواردن نەشێت نایخۆین. ڕاستە؟ ڕاستە. جا هەواڵەکەی ئەمڕۆشمان لە هندستانە کە ڤایرۆسێک هەبووە لە 2007 کە دووبارە حکومەتی هندستان بە ڕێکخراوی تەندروستی جیهانی وتووە کە دوو حاڵەتی توشبوون بەم ڤایرۆسەمان هەیە کە ڤایرۆسەکە پێوترێ نیپا، ناوی نیپایە. جا هۆکارەکەشی گەڕانۆتەوە بۆ خواردنی پیس و چەنەها شتی تریش کە وەکو لیندا ئاماژەی پێیە. جا با بەیەکەوە بینەری هەواڵەکە بین. جۆرە ڤایرۆسێک لە هندستان سەرهەڵدەدات. لە 26 ی مانگی یەکی 2026 دا تەندروستی هندستان ڕێکخراوی تەندروستی جیهانی WHO ی ئاگادار کردۆتەوە لە دوو حاڵەتی تووشبوون بە ڤایرۆسی نیپا. هەردوو تووشبووەکە کارمەندی چاودێری تەندروستین لە نەخۆشخانەیەکی تایبەت لە شاری بەراسات، کە لە کۆتاییەکانی ساڵی 2025 ەوە نیشانەکانیان تێدا دەرکەوتووە و دواتر لە نەخۆشخانە خەوێنراون، لە پێناو ئامادەکاری و پاراستنیان لە هەر ئەگەرێکی نەخوازراو. بە گوێرەی هەواڵەکان، یەکێک لە تووشبووەکان بارودۆخی تەندروستی ناجێگیرە و لەژێر چاودێریی چڕدا ماوەتەوە. ڤایرۆسی نیپا ڤایرۆسێکی دەگمەن و مەترسیدارە، پێشووتر لە ساڵانی 2001 و 2007 دا تۆمارکراوە، نیشانەکانی تووشبوون بە ڤایرۆسەکە بریتین لە تا و سەرئێشەی توند و هەوکردنی کۆئەندامی هەناسە و هەوکردنی مێشک. ڕێگاکانی بڵاوبوونەوەی ڤایرۆسەکە بریتییە لە گواستنەوە لە ڕێگەی ئاژەڵ و بەرکەوتن بە کەسی تووشبوو و هەروەها لە ڕێگەی خواردنی پیسبووەوە. جا هیوادارم هەمووتان دوور بن لە هەر ڤایرۆسێکی نەخوازراو و ئاگاتان لە شێوازی خواردنەکانتان بێ چونکە ئەوە ئەکرێ ڕێگایەکی زۆر زۆر سەرەکی بێ بۆ گواستنەوەی نەخۆشیەکان و توشبوون بە نەخۆشیەکان. بەڵێ دەست خۆش بێ لیندا وەک هەر لە سەرەتاشەوە ئاماژەمان پێیا و هۆکارەکانی باس کردبوو کۆمەڵە نیشانەشی باس کردبوو وەکو تا و زۆرەها نیشانەی تر کە لە بەگشتی لە کاتی توشبوون بە ڤایرۆسەکانا توشیان ئەبین ڕاستە. و ئاماژەشی بەوەیە کە لە ڕێگەی بەرکەوتنیش لەگەڵ ئاژەڵە ماڵەکانیشەوە ئەگەری هەیە توش بێ یا لەگەڵ ئەو ئاژەڵانەی کە بەخێوی ئەکەن و دواتریش ئەیان خۆن نازم زۆر زۆر ئاژەڵ و حەشەراتی جیاواز جیاواز ئەخۆن ئەوان ڕاستە. بەڵێ. ئینجا ئەبێ زۆر ئاگامان لە تەندروستیمان بێ ئینجا هەر سەبارەت بە هەواڵێکی تر لەگەڵ ڤیتامین دیە زۆربەی دانیشتوانی لای خۆمان ڤیتامین دیان کەمە ئەوەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە کەمتر خۆر بەرمان ئەکەوێ یاخود ناچینە بەر خۆر بەس چارەسەرەکانی ئاسانە و نیشانەکانیشی دیارە کەسەکە هەست بە بێتاقەتی و ئەمانە ئەکات کاتێ پشکنینەکە ئەکات ئەگەر ڕێژەکەی لە خوار ڕێژەی ئاساییەوە بێ کۆمەڵێک دەرمان و کەپسول هەیە بەکاری هێنێ تایبەت بە ڤیتامین دی و ئەو ڕێژەکەی ئاسایی ئەبێتەوە. بەدڵنیایەوە ناشبێ بەبێ ڕێنمایی دکتۆر بەکاری بێنێت ئەبێ لە ژێر ڕێنمایی دکتۆر و ڕەژێر ڕەچاوی دکتۆرا بەکاری بێنێت. بێگومان چونکە هەتا ڤیتامینەکانیش ئەگەر ڕێژەکەیان بەرز بێ خراپە. بەدڵنیایەوە وەکو هەموو شتەکانی تر ئەمیش کەم و زۆر لێی خراپە و لیندا من ئەوەش ئەگەڕێنمەوە بۆ ئەوەی کە لە وڵاتی ئێمەیا لە هاوینا گەرمایەکی زۆرمان هەیە و لەو کاتانەشا کە ئەچینە بەر خۆر بەڕاستی بەرگەی خۆرەکە ناگرین یەکسەر هەوڵەین بچینە ژوورەوە بەرگەی گەرماکەش ناگرین بۆیە کەمی ڤیتامین دی لە کلتوری ئێمە و لە وڵاتی ئێمە زۆر باوە ڕاستە و وەکو لینداش باسی کرد کۆمەڵێ نیشانە و کۆمەڵێ ئاستەنگی بۆ کەسەکە دروست دەکات و یەکێک لە نیشانەکانی تریش یاخود یەکێک لە ئاستەنگیەکانی تریش کە بۆ توشبووەکەی توشەکە ئەویش هەناسەتەنگی و هەوکردنی کۆئەندامی هەناسەیەتی. جا با بەیەکەوە بینەری هەواڵم بین. کەمی ئاستی ڤایتامین دی مەترسی توشبوون بە نەخۆشی کۆئەندامی هەناسە زیاد دەکات. توێژینەوەیەکی نوێی زانکۆی سەری لە ئینگلتەرا ئاشکرای دەکات، کەمبوونەوەی ئاستی ڤیتامین دی لە خوێندا سییەکان و کۆئەندامی هەناسە دووچاری گرفتی تەندروستی دەکاتەوە. توێژینەوەکە بە شیکردنەوەی زانیاری تەندروستی زیاتر لە 36,000 چارەخواز ئەنجامدرا. ئەنجامی توێژینەوەکە دەریخستووە، کەمبوونەوەی ئاستی ڤایتامین دی مەترسی تووشبوون بە هەوکردنی سییەکان و ڕێڕەوی هەوا زیاد دەکات. سەرباری ئەوەش هەر لە توێژینەوەکەدا دەرکەوتووە، ئەو کەسانەی ئاستی ڤیتامین دی کە لە خوێنیاندا بە ڕێژەیەکی زۆر دادەبەزێت، پێویست دەکات لە ناوەندە تەندروستییەکان بمێننەوە و چاودێری بکرێن لە پێناو پاراستنیان لە هەر ئەگەرێکی نەخوازراو. ڤایتمین دی چەندین ڕۆڵی گرنگی هەیە لە جەستەدا، لەوانەش بەهێزبوونی ئێسک و ماسولکە و پاڵپشتی سیستمی بەرگری و لەش و پاراستنی تەندروستی مێشک و دڵ و پاراستنی لەش لە تووشبوون بە نەخۆشی شێرپەنجە. دۆزینەوەکان ئەوە دەردەخەن کە پاراستنی ئاستی ڤیتامین دی بە شێوەیەکی تەندروست ڕەنگە یارمەتیدەر بێت بۆ کەمکردنەوەی مەترسییەکانی تووشبوون بە نەخۆشییە سەختەکانی کۆئەندامی هەناسە. جا لە ئێستادا نزیکەی یەک ملیار کەس لە جیهاندا بەدەست کەمی ئاستی ڤیتامین دییەوە لە خوێندا دەناڵێنێ. بەڵێ ئەزیزانم وەک لە توێژینەوەکەش ئاماژەی پێیە ڤیتامین دی بەسوودە بۆ بەهێزکردنی ماسولکەکان و تەنانەت بەهێزکردنی دانیشمان جا ئەمڕۆ باس لە دانەکەین ئەمڕۆ باس لە نەخۆشیەکانی تایبەت بە دان و پوک و ئەوانە ئەکەین وەک باسی کرد ڤایتمین دی زۆر هۆکار یعنی کاتێک کەمی ڤایتمین دی هۆکارە بۆ توشبوون بە هەنێک نیشانە لە جەستەمان بۆ نمونە لاوازی و هەستەکەی دایمە بێتاقەتی و هەستەکەی دایمە لاوازی تو بۆ نمونە. ئاسانترین کار ئەنجامەیت یەکسەر هیلاکە بیت و ناتوانی کارەکانی خۆ بە باشی ئەنجام بەی لە ژیانی ڕۆژانەتا و کەم خەوی و زۆرەها نیشانەی تریش. یەکێ لەو نیشانانەش هەوکردنی کۆئەندامی هەناسە بوو کە لێرە لە هەواڵ لە توێژینەوەکەیا ئاماژەی بەوە یاوە. ڕاستە ئینجا خۆم یەکێکم لەوانەی کە ڤیتامین دیم کەم بووە پشکنینم کردووە یانی خۆم نیشانەکانم چی بوو بەوەتان پێڵم بۆی لای بینەران ڕوونتر بێت. هەست بە بێتاقەتیەکی زۆر ئەکەیت و ناتوانی بۆ ماوەیەکی درێژ تەرکیزت لەسەر شتێک بێت. ڕاستە. ڕێژەی فێربوونت بۆ شتەکان کەمە بێتەوە چونکە تەرکیزت کەمە بێتەوە ناتوانی شت بە بیر خۆت بێنیتەوە شت لەبەر کەیت تاقەتی هیچت نییە حوسەڵەت نییە بەوەش زوو عەسەبی ئەبیت ئینجا کە پشکنین ئەکەیت دەرەکەوێت کە ڤیتامین دیت کەمە، دوای ئەوە بە ڕاوێژی پزیشک ڕێژەی ڤیتامینەکەت وەرەگری، سەرەتا ڤیاڵێک وەرەگری دوای ئەوە حەبەکان وەرەگری، تەقریبەن لە دوو مانگەوە باش ئەبێتەوە ڕێژەکەی. ڕاستە جا بەدڵنیایشەوە نابێ بڕێکی زۆری لێ بخۆیت و بۆ ماوەیەکی زۆر لەسەری بکڕیتەوە بەردەوام بی بەبێ پشکنین و بەپێ ڕەچاوی دکتۆر. کە تەواوت کرد ئەبێ پشکنینێکی تر بکەیتەوە. سەیری بکەی بزانی چەندێک بەرز بۆتەوە. بزانی ئاستەکەی لە ئاستی نۆرماڵی خۆیایەتی یاخود نزمتر یا بەرز. نزمتر بوو ئەو کاتە دووبارە پزیشک پێشنیاری حەبی تر و یاخود کەپسولی ترە بۆ ئەکا ئەگەر لە ئاستی نۆرماڵی خۆشیا بوو ئەوە خێر عەلا خێر. بزەبت بەو شێوەیە. جا بابەتی سەرەکی ئەمڕۆشمان وەک باسمان کرد باس لە نەخۆشەکانی ناو دەم و هەوکردنی پوک و هەوکردنی دەوروبەری پوک ئەکەین بەگشتی. جا یەکێک لە بابەتێکمان هەیە کە باس و خواسی ناو خەڵکە و بۆ نموونە زۆر خەڵک وا بیرەکەنەوە کە ئەگەر دانێکی دانێکمان هەبێ ئازارێکی کەمی هەبێ لە کۆناوە بیرکردنەوەیکی وا هەبووە کە پێویستە یەکسەر بکێشە یا بۆ نمونە سوودی نییە با دانەکە ئەگە ئازارێکیشی هەبێ با یەکسەر بیکێشین مادام ئازاری هەبووە ناتوانین چارێکین بەڵام خۆشببختانە لە ئێستەیە لە زۆر خەڵک هۆشیاریان دەربارەی ئەمە هەیە کە ئاگاداری ئەوەن کە هەتا بتوانن دانەکانیان بپارێزن و نەیکێشن. بێگومان. جا من ئەمڕۆ هۆشیاری ئەوەتان پێ ئەڵێم کە ئایا ئەگەر دانەکانمان بکێشین یاخود دانەکانمان بکەون چ زیانێکمان پێ ئەگات یاخود زیانە لاوەکیەکانی لە دوای دان کێشان چین؟ بۆ نمونە کاتێک ئێمە دانێکمان ئازاری هەیە و هیچ چارەسەرێکی نەماوە و هیچ ئەمەلێک و هیچ ئاواتێکی چاکبوونەوەی نەماوە دکتۆر بڕیاری هەڵکێشانی دانەکە ئەیات. ئەگەر کەو ئەو دانەمان کێشا لە دوای مانگێک لە کێشانی دانەکە ڕاستەوخۆ ئێسقانی ژێر دانەکە دەست ئەکا بە داخوران و پوکانەوە واتە ئەو ئێسقانەی کە لە ژێر یانی بۆ نمونە دانەکە لە ناو ئێسقانەکەیە ئەم ئێسقانەمان ئەم ئێسکەمان ڕۆژانە پێویستی بەوەیە شتێک تازەی کاتەوە شتێک هانی با بۆ دووبارە تازە بوونەوە. ئەو شتەشی کە هانی ئەیا بۆ دووبارە تازەبوونەوەکە دانەکەیە بەڵام ئەگەر ئێمە بێین ئەم دانە لەم لەو با بڵێین لەو بۆشاییە یاخود لەناو ئەو ئێسکەیە هەڵکێشین هیچ شتێک نابێ ئەم ئێسکە تازە کاتەوە. کەوایە ئەکرێ بڵێم ئەو دانە پارێزەرێکە بۆ ئێسکەکە؟ بەدڵنیایەوە وای لێ ئەکا خۆی نوێ بکاتەوە وای لێ ئەکا خۆی دروست بکاتەوە وەکو هاندانێکە بۆ ئێسکەکە بۆیە ئەگەر ئێمە دان بکێشین هۆکارە بۆ ئەوەی کە ئێسکەکەمان دابخورێت و داخورانی ئێسکیش بەدڵنیاییەوە کێشەمان بۆ دروست ئەکات کە لە دواترا ناتوانین تاقم دروست کەین یاخود چاندنەوەی دان بکەین بۆیە ئێستاش زۆرێک لە دکتۆرە بەڕێزەکان ئامۆژگاری چارەخوازەکانیان ئەکەن کە ئەگەر بیانەوێت دانێک بکێشن ئەگەر تەنانەت تەنها ڕەگی دانەکەش ڕەگی دانەکەش لە ناو پوکیا مابێتەوە بۆ نمونە هیچ مینای دانەکە و هیچ بەشی سەرەوەی دانەکەی نەمابێتەوە ئەگەر هیچ زیانێک و هیچ ئازارێک و هیچ تیژییەکی نەبێ بۆ نموونە ئازار و زیان بە پووکە یاخود بە زمانە بگەیەنێ ئامۆژگاری ئەوە دەکەن کە ئەڵێن دانەکە مەکێشە ئەڵێن ڕەگی دانەکەش با هەر بمێنێتەوە جارێ کەی بڕیاری ئەوە دیا کە ئەم دانە دروست بکەیتەوە یاخود لە جێی ئەم دانەی کە ئەیکێشی دانێکی کەی بۆ بچێنیتەوە یاخود تاقمی بۆ بکەی ئنجا بڕیاری ئەوە بە دانەکە بکێشی واتە ئەڵێن ئەڵێن با بمێنێ با ئەم دانە بمێنێ با ئەم ڕەگی دانە بمێنێ بۆ ئەوەی دایمە وەکو هاندانێک و تازەکردنەوەیەک بێت بۆ دانەکە جا ئەمە یەکێک لە زیانەکانی دان هەڵکێشان زیانێکی تر بۆ نمونە ئێمە سێ دانمان هەیە بە تەنیشت یەکەوە دانەکەی بینیان ئەکێشین دانێک لە نێوانیانە ئەکێشین دوودانەکەی تر بەم شێوازە ئەجوڵێن. واتە خۆیان لار ئەکەنەوە و لە بەشی ژێرەوەیانە قەوسیەک دروست ئەکەن، واتە شوێنێک دروست ئەکەن کە شوێنی کۆبوونەوەی خواردنە، ئەم دوودانە بەم شێوازەیان لێیە و ئەلێرە خواردن کۆ ئەبێتەوە و کەواتە ئەبێتە هۆی ناڕێکی ددانەکانیش. بەڵێ بە دڵنیاییەوە ئەبێتە هۆی ناڕێکی ددانەکانیش و ئاسانیش دان پاک ناکرێتەوە لەو کاتەیە، هەم ئەبێتە هۆی بۆنکردنی دان، واتە ناو دەممان بۆن ئەکات و پاککردنەوەی قورسە، بە دڵنیاییەوە ئەبێتە هۆی هەوکردنی پووک و تووشی کلۆربوون و کلۆربوونی دانەکە، هەوکردنی پووک و دەوروبەری پووکەکەش لە هەمان کاتا و لەدەستدانی دانیش کاریگەری ئەکاتە سەر قسەکردنیشمان، بۆ نموونە ئەگەر کەسێک تەواوی دانەکانی بکێشێت ناتوانێت هەنێک پیتی تایبەت هەیە وەکو پیتی سێ و زێ و ئەمانە ناتوانێت بە جوانی دەری ببڕێت. لە هەمان کاتیشا لیندا دەموچاومان یانی بێجگە لەوەی کە کاریگەری ئەکاتە ناو دەممانەوە کاریگەری ئەکاتە سەر شێوازی دەرکەوتنی دەموچاویشمان بۆ نمونە چرچولۆچیەک لە دەوروبەری دەمودانمانەوە دروست ئەبێت و زۆر جار پیرتر دەرئەکەوین واتە هێشتنەوەی دانەکان هۆکارە بۆ ئەوەی تۆ بە گەنجی بمێنیتەوە. بێگومانە تا ئەگەر کە کەسێک سەیری ئەکەی یەکەم شوێن کە تەرکیزت ئەچێتە سەری ددانەکانە ڕاستە ئەی شوێنەکە کە بەجدی تەرکیز ئەبات بۆیە ئێستا زۆر زۆر گرنگی پێدرێت هەم لە ڕووی ڕێکردنەوە هەم لە ڕووی پاراستنی لە ڕووی ئەوەی کە بە سپی بهێڵیتەوە بە جوانی بیشۆیت ئاگات لێی بێت ئینجا با باسی هەنێ هەڵە تێگەیشتن بکەی ڕاستە زۆر جار ئەڵێن ئەگەر من ددانم زۆر زۆر بشۆم ئەبێتە هۆی ئەوەی کە ددانەکانم میناکەی تەنک ببێتەوە یاخود لێگرتنێک ڕووبا. خۆی من وەڵامی ئەو پرسیارە یاخود ئەو هەڵە تێگەشتنە ئەتوانم هەم بە بەڵێ هەم بە نەخێر بەمەوە چونکە ئەمە ڕێگای جیاوازی هەیە بەنمونە تۆ کە ددان ئەشۆیت چەند شتێک بەکارەهێنیت بامە یەک یەک باسیان بکەین بۆی ڕوون بێت یەکەم شت کە زۆر سەرەکیە فڵچەکەیە فڵچەکە کە بەکاری ئەهێنیت ئێمە soft مان هەیە واتە نەرم medium مان هەیە واتە مامناوەند و hard مان هەیە واتە ڕەق. تۆ کامیان بەکارەهێنی خۆی باشترە پزیشکی پسپۆر بۆت دابنێ بەڵام ئەگەر ویستت خۆت دانەیەک بۆ خۆت هەڵبژێری بەپێی ئەوە بڕیارەیت کە ئایا تۆ چۆن ددانەکان تەشۆی ئایا ددانەکان زۆر ئەزیەتەدەی کاتێک کە ددان تەشۆی زۆر بە توندی ئەیشۆی چونکە هەنێک شتەیە خووە ڕاهاتووی لەسەری ئیلانەتەوە بێ بەو شێوێت دان شۆی ئەگەر کەسێکی لەو کەسانەی کە ددانەکانت زۆر بە توندیە شۆی ئامۆژگاری من ئەوەیە بۆ تۆ کە نەرمەکە بکڕیت و بەکاری بهێنیت. دووەمیان بەنمونە گەر کەسێکی ئاسایی زۆر دانت ئەزیەت نادەی ئەتوانی مامناوەندەکە بەکاربێنی. ئنجا با باسی شێوازی ددان شۆردن بکەم. خۆی سەرەتا لە قسەکەما وتم وتم ئەگەر کەسێکی لەو کەسانەی کە ددانت بە توندی ئەشۆی نەرمەکە بەکاربێنە بەڵام خۆی خودی ئەوەی کە بە توندی ئەیشۆی ئەوەیان غەڵەتە. ئەبێت بە هێواشی بیشۆیت یانی بە ڕادەیەک کە ئەزیەتی ددانەکە نەیە لەبەر چی لەوانەیە تۆ بڵێی ددانەکە ڕەقە ئەوە فڵچەیەکە قابلە چی لێت نا بەڵام وانە تکە تکێکی تکە تکێکی ئاویش کە ئەچێتە سەر بەردێکی ڕەق بە پێی تێپەڕبوونی کات کونی ئەکات کەوایە ئەو ددانە ڕەقەی ئێمەش کە ئێمە هەموو ڕۆژێک کە تەندروستیەکەی بەو شێوەیە کە دوو جار بیشۆیت لە 24 کاتژمێرە کە تۆ بە بەردەوامی دووجار ئەیشۆیت، بێگومان کاریگەری ئەبێت کە تۆ بە فڵچەیەکی ڕەق و بە توندیەکی زۆر و بێمە سەر سێیەم دانەیان ئەویش هەوێری ددانەکەیە چ هەوێری ددانێک بەکارئەهێنی ئەو هەوێری ددانانەی کە دەنکۆڵەی وردیان تیایە واتە زبرن باشترە زۆر بەوانە نەیشۆیت خۆی کاتێک ئەچی هەوێری ددان ئەکڕی پێت ئەڵێ ئەڵێ ئەمەیان نابێت بۆ ئەوەی کە هەموو ڕۆژێ بەکاری بهێنیت ئەم جۆرە هەویری ددانانە بکڕە بۆ ڕۆژانە کە ئەکرێت هەموو ڕۆژێ بەکاری بهێنی بۆ ئەوەی ددانەکانت سەلامەت بێت و تووشی داخوران نەبێت و ئاگات لێیان بێت. دەستت خۆش بێ لیندا. دەستی تۆش خۆش بێت. بە دڵنیاییشەوە یەکێک لە هەڵەکانی تر کە لەناو کۆمەڵگەی ئێمە ئەکرێ ڕاستەوخۆ دوای نانخواردن دانیان ئەشۆن یانی ئەمەش ئەکرێ جوابێک بێ بۆ نەخێرەکەی تۆ کە وتە ئەکرێ بە بەڵێ و نەخێریش جواب بەمەوە توانین بڵێین نەخێر دان مەشۆ لە دوای ناخواردن چونکە تۆ ئەگەر ترشیەک لە ناو دەمتا بێ زیان بە مینای دانەکەت ئەگەیەنێ جا یەکێکی تر لە هەڵە تێگەشتنەکانی تر کە هەمانە لە کۆمەڵگای ئێمەیە ئەویش باس لە بۆ نمونە هەنێک کەس هەیەڵێن ئێمە تاقمێکمان کردووە یاخود کیفێکمان کردووە یاخود هۆڵیودێکمان کردووە ڤینەرێکمان کردووە زۆر ناوی هەیە لە ناو کۆمەڵگەی خۆمانە ئەڵێ ئیتر تەواو پێویست ناکا دانمان پاک راگرین و دانمان پاکەینەوە لەبەروی ئێمە شتێکی دەستکردمان لە دەمایە پێویست بە پاکردنەوە ناکا بەڵام ئەمە بە تەواوەتی هەڵەیە. مەجالی تیا نییە هیچ، ئەوەی لیندا مەجالێکی بەڵێ و نەخێری تیا بوو، بەس ئەمەیان بە تەواوەتی هەڵەیە. بۆچی؟ چونکە من هەموو جارێ وا ئەڵێم، ئەڵێم دانی خۆمان ئیلاهی و خوا دروستی کردووە کلۆرە بێت و زیانی پێگات و لە ئەخیرا ئەلەقێت و ئەبێ بیکێشین، ئێ شتێک ئەگەر دەستکردی مرۆڤ بێت ئەبێ چۆن بێت؟ بە دڵنیاییەوە ئەمیش پاکڕاگرتنی تایبەتی خۆی ئەوێ. بۆ نموونە ئەگەر کەسێک تاقمی تاقمی کردبێت، ئەم تاقمە بە دڵنیاییەوە خواردن و پیسی لەگەڵ خۆیا کۆ ئەکاتەوە. واتە پێویستە تۆ بەشی ناوەوەی تاقمەکە و سەر ڕووی تاقمەکان و دانەکە کۆ پاک کەیتەوە. بۆ؟ چونکە خواردن، بەکتریا، کلۆر، بەکتریا و ئەمانە کۆ ئەبێتەوە لەسەر ڕووی دانەکە و لەسەر ڕووی ناوەوەی تاقمەکە و بۆیە پێویستە بەوەیە تۆ هەرچ جارێک کە تاقمەکە و دەرهێنا ڕووی ناوەوەی تاقمەکە و پاکەیتەوە لەگەڵ ڕووی دەرەوەت. بۆچی؟ چونکە تۆ ڕاستە دانێ نەماوە بەڵام خۆ ئێسکێ ماوە، خۆ پووکێ ماوە، خۆ دەوروبەری پووکێ ماوە، ئەگەر تۆ بەم پیسییەوە، بەم بەم خواردنەوە کە کۆ ئەبێتەوە تاقمەکە بکەیتەوە ناو دەمێ، ئەو کاتە ئەبێتە هۆی هەوکردنی پووک و دەوروبەری پووک و لە هەمان کاتیشا زۆر کەس هەیە تاقمی هەیە بۆ ماوەیەکی دوور و درێژ تاقمەکە لە دەمیا، واتە شەوانە تاقمەکە لا نابات، ئەمەش هەڵەیەکی زۆر باوی ترە کە لە کۆمەڵگای خۆمانا هەیە، ئەمیش زیان ئەگەیەنێ بەو ئێسکەی کە لە ژێر تاقمەکەوەیە، چونکە بە بەردەوامی هێز ئەخاتە سەر ئێسکەکە و وای لێکا ئێسکەکە دابخورێ. جا ئەمە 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 بە تاقم کەواتە ئەو کەسانەی کە تاقمیان هەیە بە دڵنیاییەوە ئەبێت تاقمەکەیان زۆر بە پاک و تەمیزی ڕاگرن و شەوانەش دەری بێنن و بیکەنە کوپێکی ئاوەوە. ئەی ئەو کەسانەی کە کیف و هۆڵیود و ئەم شتانەی کە لە ئێسەیا هەیە بە هەمان شێوە بۆ ئەوانیش. بۆچی؟ چونکە ئەم کیفەی کە ئەکرێ ئەگەر پاک ڕای نەگری ئەکرێ دووبارە کلۆر بوونەوەی دانەکەی ژێری کلۆر کات واتە ئەو ئەو فیکرەی کە ئەڵێن ئێمە کیفێکمان کردووە بەسەر دانەکەیا و ئیتر دانەکە پارێزراوە نە وا نییە ئەکرێ ڕەگی دانەکە زیانی پێ بگات و کلۆری بگاتە ڕەگی دانەکە و دووبارە کلۆر بوونەوە ڕووبات ئەکرێ خواردن لە ژێر ئەم کیفەتا کۆ بێتەوە و ببێتە هۆی بۆنکردن ئەو کاتە بۆنی ناخۆشی ناو دەم دروست ئەبێت ئەویش یەکێکە لە هۆکارەکان بۆیە زۆر پێویستە هەم بە فڵچە هەم بە پەتی دان بەڕ من هەموو جارێ وا ئەڵێم لیندا ئەڵێم ئەو کەسانەی کە کیف و هۆڵیود و ئەمانەیان هەیە ئەبێ دوو ئەوەنە ئاگایان لە پارێزگاری دەم و دانیان بێ لەو کەسەی کە کیف و هۆڵیود و ئەوانەی نییە ڕاستە وەکو تۆ لیندا. هینە سزاکەشتم هەڕەشەکەشتم گوێ لێ بوو ئێستا نا ئێستا بەکاری هێنم من خۆم لە ددان شۆردنا زۆر زۆر مەزبوتم بەڵام لە بەکارهێنانی پەتا تۆزێ ها گەندەڵیمە کرد بەڵام ئێستا بە باشی بەکارێنم. چونکە ئەگەر تۆ ئێستا ئەگەر ئەم پەتە بەکار نێنی دوای بێت دووبارە کیف و ڤینەرەکە و دووبارە بکەیتەوە من سزاگەی من هینەکەی کەمترە لەوەی کە تۆ دووبارە دووباری کەیتەوە کیفەکە. ڕاستە بێگومان جا گرافیکێکمان ئامادەیە گەر هاوکارانم یارمەتیمان بەن بیخەنە سەر شاشەکە بۆی باسی هۆکارەکانی هەوکردنی پوکە ڕاستە. فەرموو. جا زۆر هۆکار هەیە بۆ هەوکردنی پوک، بۆ نموونە باوترین هۆکارەکانمان بۆ هێناون کە یەکێک لەوانە جگەرە کێشان و بەکارهێنانی تووتنە کە ئەمە هۆکارێکی ناڕاستەوخۆی هەیە واتە چۆن؟ واتە بۆ نموونە ئەمە خوێن لەناو پوکمانا کەم ئەبێتەوە پوکمان خوێنی لێ نایە ئەو کەسانەی کە جگەرە کێشن نازانن پوکیان ئیلتیهابی کردووە بۆیە هۆکارە بۆ توش بوون هۆکاری بۆماوەییش بەدڵنیایەوە بۆماوەییش هۆکاری هەیە و لەگەڵیشیان نەخۆشی شەکرە بە تەفاسل و بە وردەکاری لەگەڵ دکتۆرە ئەچینە ناو بابەتەکانەوە کە بۆچی ئەمانە هۆکارن بۆ توش بوون بە هەوکردن لەگەڵیا بەرزبوونەوە و نزمبوونەوەی ئاستی هۆرمۆنەکان لە جەستەمانا لیندا ڕاستە. لەگەڵ هەندێک جۆری دەرمانی تایبەت هەیە کە ئەویش هۆکارە بۆ هەوکردنی ڕاستە پووکمان. جا بۆیە زۆر جار بە بینەران ئەڵێم ئاگاتان لە دەرمانەکە بێ کە ئەیکڕن یاخود بەبێ ڕەچەتەی پزیشک مەیکڕن لەبەرئەوەی پزیشک ئەگەر بزانێ ددان هین دەرمانەکە کاریگەری لەسەر ددانت ئەبێ پێت ئەڵێ و پێشت ئەڵێ چۆن کاریگەری ئەبێت. دەستت خۆش بێ و جۆری خۆراکیش بەدڵنیایەوە جۆری خۆراکی ڕۆژانەشمان کاریگەری ئەکاتە سەر ئەوەی کە توشی هەوکردنی پوکمان ببین یاخود نا جا بە ورد و درشتی لەسەر بابەتەکە ئەڕۆین و پرسیاری زۆر زۆرمان هەیە بۆ ئەوەی ئاڕاستەی میوانە ئەزیزەکەمانی بکەین بەڵام وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە بۆ لاتان. دووبارە سڵاو بینەران ئینجا بابەتی ئەمڕۆمان. سەبارەت بە هەوکردنی پوک و ڕێککردنەوەی ددانەکانە، ئینجا بۆ مەبەستە بۆ ئەوەی زیاتر بە وردی لەسەر بابەتەکە بدوێین میوانداری دکتۆر شەماڵ سائی پسپۆڕی نەخۆشەکانی دەم و ددانمان کردووە. دکتۆر بەخێر بێیت. سپاس، سپاس بۆ ئەم بانگێشتە. دکتۆر ئەمەوێ ڕێک لەوە دەست پێ بکەم هەوکردنی پوک چییە؟ بەڵێ زۆر سپاس. سەرەتا ئەبێ بزانین هەوکردنی پوک یەکێکە لە نەخۆشیە باوەکانی ناودەم. یانی ئەگەر ئێمە کلۆربوونی دان بە یەکێک زۆر زۆر باوەکان بێ ئەوە ئەتوانین بڵێن نەخۆشیەکانی پوک دووەم نەخۆشیە کە زۆربەی خەڵک هەیەتی یانی ئەتوانین بڵێن وەکو سەرژمێریە تاکو ئێستا کراوە 80% خەڵک ئەم نەخۆشی بووکەی هەیە ئیتر بە نیسبەتی زۆر هیوا هەیە مەسەن زۆر زۆر severe مەرحەلەی هەیە یا زۆر زۆر ئینە التیابەکە و هەوکردنەکە زۆرە کە پێوتێ severe type و هەیانە moderate ە کە مام ناوەندە و هەیانە mild کە ئەمانە بڵێ هەوکردنەکە کەمترە. تەبان لە ناو دانا ئێمە تا ئێستش خەڵک ئەڵێ دکتۆری دان یا ئیشی دان یا کێشەی دان زۆربەی کەس هەر سەرنجی بۆ دانەکە ئەڕوا دانی کلۆر بێ یان ئەڵێ دانم کلۆر نییە بەڵام ئەو بەشەی کە گرنگە لە ناو دانا بەشە پەمەییەکەیە کە پووکە. گرنگیدان و یانی سەلامەتی ئەو پووکەش پەیوەستە بە سەلامەتی دانەکەوە. بۆ نموونە ئێمە لە کاری ڕۆژانەمان ئەگەر بین سەیرکەین و یان ڕۆژانە کە خەڵک یەتە لامان بینی دانەکە ساغە. کێشەیەکی نییە بەس لەگەڵ ئەوە سەیرەکەی ئەلەقێت کەوتووە ئێ خۆ مەسەلەن ئەڵێ دکتۆر من دانەکەم هیچ کێشەی نییە بۆچی وایە بەڵام ئەمە چییە ئەمە هەوکردنی پوکەکەیە باشە هەوکردنی پوکەکە کێشەکەی لەوایە بێ ئازارە ئازاری نییە لەبەرەوەی زۆر بەس ئەگەر کەسێک بۆ نمونە ئەگە دانی کلۆر بێت خواردن ئەچێتە ناوی هەستی پێکات ئازارێکی بۆیە سارد و گەرمێک هەستی پێکا بەڵام پوکە هەوکردنی پوکەکە وەها نییە لە هەموو حاڵەتێکا بێ ئازارە دکتۆر؟ تاوەکو لە حاڵەتی زۆر زوربەیانە بێ ئازار حاڵەتی زۆر severe کە ئەگاتە وتمان ئەو هەوکردنە بەرزەکە ئەو کاتە لەوەچێ هەست بە ئازار یا بێتاقەتیە بکە یاخود نیشانەکانی زۆر ئەبێ کە یەکێ لە نیشانەکانی بڵێن خوێنبەربوونی پوکە بەوە ئەزانێ بەڵام تاوەکو کەم بێ کێشەکە بۆیە یانی ئەگەر تۆ سێکە سیستەمی خۆی تەندروستیش کە دانراوە ئەڵێ تۆ زۆر سەردانی دکتۆر بکە ئەگەر پێویستی بوو یا پێویستی نەبوو. کێشەکە لێرە یانی نەخۆشی ئێمە کەسی ئێمە تاوەکو پێویستی نەبێت نایە ئێ نەخۆشی پوکەکەش هەوکردنی پوکەکەش بێ ئازارە پێی نازانێت کاتێک یەت گەشتۆتە مەرحەلێکی لەبەر ئەوە ینی ئامۆژگاری ئێمە بۆی تۆ پوکێکی سەلامەتی هەبێت تووشی ئەم حاڵەتە نەبێ هەوکردنەکە زیاتر نەبێت لا ئەقل لا ئەقل بەلای کەمیەوە شەش مانگ جارێ بەس ئەمە بۆ ئەگەر پێ ئەگەر ئازاری شێ بێ ئازار نەبێ پێویستە سەیر بکرێت و ئەو دکتۆر ئەتوانێت دەستنیشانی بکات. دەست خۆش دکتۆر. سوپاس. دکتۆر بە گشتی باسمان لە هۆکارەکانی توشبوون بە هەوکردنی پووک. وایە. جا حەزەکەم هاوکارانم بتوانن دووبارە گرافیکەکەمان بۆ بخەنەوە سەر wall ەکە بۆ ئەوەی لەسەری بدوێین بە وردی کە بزانین هۆکارەکانی بە گشتی چین. بە تەئکید. ئەم ئێمە ئەم پۆلێنکارییەمان بۆ کردووە کە یەکەم دانەمان باس لە جگەرە کێشان و بەکارهێنانی تووتن کردووە. بەڵێ. دکتۆر چۆن ئەم هۆکارانە هۆکارن بۆ هەوکردنی پووک؟ زۆر ڕاستە تا هۆکارەکان نەزانین ئێمە نازانین چۆن خۆمانی لێ بپارێزین لێ بزانین هۆکارەکە چییە لە چیەوە دروستە بێ هۆکارە ئەو کاتە لێ خۆپارستنەکە ئاسانە بێت لەو ئینە ئەمانە هەمووی هەن ئێمە توانین بە گشتی هۆکارەکان بکەین بەو هۆکارە یانی هۆکارە پیان لێ main causes کە main cause یانی سەرەکیەکان کامن و و aggravated cause ئەوانەی کە یارمەتی کارەکە زیاکەن کەواتە یەک بەڵام هۆکارە سەرەتایی هۆکارە سەرەکیەکە هۆکارە گشتیەکە کە ئەبێتەوە ئێمە بەکتریای ناو دەمە بەکتی کۆبێتەوە ئەم بەکتریایە ئیتر ئەم بەکتریایە لە ناو دەما هەیە بە چەند میکانیزمێکی بڵێن ئاڵۆز ئەتوانێت ئەتوانێت لە دوای دوو سعات دانشتن لە دەوری دانەکە دووبارە کۆ بێتەوە کە ئەمە لیکەکان و لیک لە ناو دەمە ئەو بەکتریا دیسان دروست دەبێتەوە ینی مەسەن ئێمە کە ئەڵێین شتن وا باشە لە ڕۆژی مەسەن دوو جار بکرێت 12 ساعت جارێ بکرێت بۆچی بۆی تێکشکانی ئەو بەکتریایە کە لە ڕسەر ڕووی دانەکە دروستێت چونکە لە دوای دوو ساعت سێ ساعت چوار ساعت بە پێی جۆری شتنەکەی و پێی جۆری ینی لیکی ناو دەمەکەی و بە پێی immunity ئەو کەسەی و بەرگری لەشەکەی کووە بە دیسان دروستە بێتەوان بەکتریا یەکەم هۆکارە. بان ئێمە ئەبێ نەیەڵین ئەم بەکتریایە دووبارە کۆبێتەوە لەسەر دانەکانمان. باش ئەی بۆچی لە هەندێک کەسا زۆرە لە هەندێک کەسا کەمە؟ بۆچی خۆ هەموو ینی ئەگەر بێیت زۆربەی خەڵک ئێستا دانیە شوە ئەی بۆچی تووشی ئەم ئەم هەوکردنە ئەبێت؟ بەو هۆی ئەم هۆکارانەوە ئەمانە هۆکارەکان جیاواز ئەبێ ئەمانەش تەئسیری بکات لەبەرئەوەی سەیرەکەی هەندێک کەس هەیە ڕاستە لەوەچێ کەم دانیش بشوا ڕۆژی یەک جار بشوا بەڵام هەوکردنەکەی کەمترە بۆچی چونکە جگەرە کێش نیە دانەکانی ڕێکە چونکە بۆ ماوەیەکەی وەها دان ڕێکی ئەکرێ هۆکارێک بێت ئەگەر ئەوە لەسەر ئەوە بڕۆین بە دڵنیایەوە ئێمە یانی کە زۆر جار هەیە نەخۆش یە بۆ لامان ئەڵێت گیرۆدەی ئەوەیە دکتۆر من ڕۆژی دوو جار دان مەشۆم سێ جار دان مەشۆم. سێ مانگ جارێ دوو مانگ جارێکیش پاکێکمەوە هێشتا هەر زەرد دەبێت. یەکێ لە هۆکارەکان سێ دانەکان هەمووی کەوتووە بە سەریەکە ناڕێکی تیە فڵچەکە وەکو پێویست ناگاتە بەشەکانی لەبەرەوەی ینی تەنها ڕاستکردنەوەی دان لێرە تەنها بۆ جوانی نییە بەشکو لەوەچێ بۆ تەندروستی باسی ئەەکەین بەڵێ بەس بنمونە نەخۆشی شەکرە. بینەوە سەر هۆکارەکان بەڵێ ئەگەر وتمان یەکەم هۆکار مەسەن کە main factor ە یەکەم هۆکارەکەی بەکتریایە ئەی ئەو هۆکارانی کامانەن کە زیای ئەکەن ئەم بەکتریای نەکەن بۆ نمونە مەسەلەن ئێمە چیمان هەیە؟ بەکتریای ناو زیانبەخشەکان لە ناو ژینگەیەکی ترشەڵۆکیە لە ناو دەما زیاتر گەشە ئەکەن. ئەمە ئێمە نابێ بێڵین ترشەڵۆکی ناو دەم زیاد ببێ بەهۆی خواردنی کۆلاوە، بەهۆی خواردنی ئەسیدەکان، بەهۆی خواردنە گازیەکانەوە. ئەمە یارمەتی ئەوەیە ئەم بەکتریا زیاتر ئیش بکات، زیاتر دانەکان هەر تاکو نەک بۆ هەر پوکەکە بەڵکو بۆ کلۆری دانەکەش دروست. ڕاستە. ئەوانەی جگەرە کێشن ئەبێتە هۆی وشکبوونەوەی ناو دەم و ئەبێتە هۆی دروستبوونەوەی ینی ئەو لیکی ناو دەمە ناهێڵێت زیاتر بەکتریاکانی شەکەن زیاتر پرسەکە زیاتر ڕەنگی دانەکان ئەمە بێتە هۆی دا بڵێن ینی لاوازبوونی پوکەکە بێتەوەی لاوازبوونی پوکە هەوکردنێکی زیاتر ئەبێت بەرگری ئەو ئێمە پێویستمان بە بەرگریە لەبەر بەرگریەکە لە ناو لیکە ڕژێنەکە لیکە ڕژێنەکە نەما بەرگریەکە نامێنن کەواتە زووتر هەوکردن دروستەکە هۆکاری بۆ ماوەیی بێگومان هۆکارێکی سەرەکیە یانی ئەوە بەڕاستی گیرۆدەیە ئەمە کێشەکە لێرایە هەوکردنی پوک من تەبعەن هەوکردنی پوک بە یەک جار سەردان چارەسەر ناکرێت زۆر نەخۆش دیە دەڵێ وەڵا دکتۆر چووم پاکردنەوەکەشم کردووە چووم بۆ لای دکتۆریش بەڵام سوودم لێ وەرنەگرتووە ئەمە تۆ پێویستە بە سیستەمێک بە پێی جەدوەلێک بە پێی سەردانەکانی سێ مانگ شەش مانگ ساڵانە بڕۆیتەوە دووبارە ئەو پشکنینە بکەیت کە دکتۆری تایبەتی پوک بۆت ئەکات بزانین ئایا هەوکردنەکە بەرەو کەمی ڕۆشتوە یا بەرەو زۆری ڕۆشتوە. هەندێ جار لەوانەیە ئێمە هەموو ڕێگەکان بگرینە بەر پاککردنەوە بکەین بەرگری ناودەم جگەرە نەکێشێ شیرینی ناخوات بەڵام هێشتا هەوکردنەکە ئەمێنێت ئەمەش بۆی هۆکاری بۆ ماوەیەکە بەڵام ئەتوانرێت ئەمە کەم بکرێتەوە ئەوە نییە بڵێ تر من بۆ ماوەیە و تەواو ناتوانم تۆ بە ڕێکگرتنە بەری ئەو هۆک ڕێکار خۆپارستنەکان کە باسمان کرد ئەتوانی هۆکاری بۆ ماوەیەکەش تەئسیری کەم بێتەوانێ و کاریگەری زۆر نەبێت. دەست خۆش بێت. نەخۆشی شەکرە نەخۆشی شەکرە بەڕاستی نەک هەر شەکرە لەوانەیە زۆر نەخۆشی تریش هەبێت کە وەکو نەخۆشیەکانی مەسەن بڵین دڵ و پەستانی خوێن و یاخود ئەوانەی کەوا درێژخایەنەکانیان ڕۆماتیزمیان هەیە زۆر نەخۆشیمان هەیە کەوا تەئسیر لە کەمکردنەوەی بەرگری لەش ئەکات و هەروەها ئەو دەرمانانەی کە بەکاری ئەهێنێت دیسان پێوتێ side effect کە پێوترێت زیانە لاوەکیەکانی هەیە ئەمەش هەر تەسیر لە پوکەکە ئەکا بەڵام بە تایبەتی نەخۆشی شەکرەکان ئێمە ئامۆژگاریانەکەین کە زیاتر لەوانی تر سەردان بکەن ئەگەر کەسێکی ئاسایی شەش مانگ جارێ سەردان بکات پێویستە نەخۆشی شەکرە سێ مانگ جارێ سەردان بکات بۆ پشکنینی پوکی چونکە خاڵێکە کەوا ئەبێتە هۆی لاوازبوونی پوکەکانی و ئەبێتە هۆی وەکو بڵێین ئەچێتەوە دواوە ڕەگی دانەکان دەرەکەوێت داخورانی پوکەکان دروست ئەبێت زۆر باشە چونکە نەخۆشی شەکرەکە ئەبێتە هۆی ئەویش هەر کەمبوونەوەی ئەو بەرگری لەش لەو کەسە وە درەنگ چاکبوونەوەی برینەکە. ڕاستە ڕاستە لەبەرئەوە. بەڵێ. ناڕێکی هۆڕمۆنەکان ئەکرێت چۆن کارگەری. هۆڕمۆنەکان لە کەسانەی کەوا بڵێین تازە پێگەیشتوون باڵغ ئەبن یاخود لە بڵێین ئافرەتی دووگیان ئەمانە تەسیری خۆی هەیە ئەمە زۆر جار یەن بۆ لامان خاستە نەمانی کە بڵین لە تەمەنی سیانزە ساڵی یان خو 14 ساڵی هەوکردنێکی پوکیان هەیە سووربوونەوەیان هەیە خوێنبەربوونیان هەیە دڵنیانەیە کە ئەمە ئەمە ئەم کێشەی تۆ ئەوە نییە کە بڵین گەشتبێتە حاڵەتێکی زۆر بەڵکو لەوانەیە پەیوەندی بە گۆڕانکاری هۆرمۆنەکانەوە بێت چارەسەری ئەمانە بە پێی تێپەڕبوونی خۆی و کاتەکە کەمتر ئەبێتەوە، بەڵام لەو کاتەشا پێویستە زیاتر پارێزگاری بکەن. هەندێ جۆری دەرمان ئەکرێت چۆن کاریگەری بکات دکتۆر؟ بەڵێ ئەوانەی کە مەسەلەن نەخۆشی زەختیان هەیە پەستانی فشاری خوێنیان هەیە ئەو دەرمانەی وەریەگرن ئەگەر ئەوەش لە کەسێ بۆ کەسێک تر بەپێی دۆزەکەی بەپێی ئەو ڕێژەی ڕێژەی ئەو دەرمانەی کە وەریەگرێ ئەویش تەئسیری هەیە لەبەرئەوە هەندێ دەرمان هەیە بێتە هۆی ئاوسانی پوک گەورە بوونی پوکەکە ئەمە سەیریەکەین لەم کاتانە ئەگەر زانیمان ئەم کەسە وەهایە ئەم دەرمانەی پێ ناکەوێ ئەو کاتە ئەبێ بە ڕاوێژ لەگەڵ پزیشکی پسپۆری خۆیا لەوانەیە جۆری دەرمانەکەی بۆ بگۆڕێت یاخود ئەوەتا نیسبەتەکەی بۆ کەم کاتەوە یاخود بتوانێت ماوەیەک بیوەستێنێ بە گۆڕینی دەرمانەکە و ئەوەش هەوکردنەکەت. چارەسەر ئەبێ بەڵێ. جۆری خۆراکیش ئەکرێ کاریگەر بێ بێگومان. وەڵا ئەمە نوقتەیەکی زۆر باشتان نووسیوە جۆری خۆراک ڕاستیەکەی زۆر کەس گوێی نایاتێ و ئازانیان تەنها بۆ دان خراپە وەکو من شیرینی من بەس کێشەی پوکمەیە من شیرینیەکە بۆ دان خراپ بەڵام وەکو وتمان جۆری خۆراکەکە لە شیرینیەکان لە خواردەمەنە گازیەکان لە وزە بەخشەکان ئەبێتە هۆی گۆڕینی ئەو ترشەڵۆکەی ناو دەم، زیادکردنی ترشەڵۆکی ناو دەم، ئەمەش ئەو بەکتریایانە کە ئێمە وتمان یەکەم هۆکاری سەرەکی هەوکردنەکە ئەوی وایان کات کە چالاکتر بن زیاتر ئیش بکەن و خواردنی بەڕاستی ڤیتامین سی یەکێکە لەو خواردنانەی کە پێویستە بۆ شانەکانی پوک و بەهێزکردنیان پێویستە ڕۆژانە ئەو کەسانە ڤیتامین سی وەربگرن. کەمی ڤیتامینەکان بە گشتی بە تایبەتی ڤیتامین دی کە لە شیر و لە ماست و لە پەنیر و لە مۆز و ئەم کەرستانەی چەرەساتەکانا هەیە زۆر زۆر پێویستە. ڕاستە. زۆر زۆر پێویستە زۆر کەیسمان هەبووە نەخۆش هاتووە بۆ لامان بەس بە گۆڕینی بڵێن جۆری خواردنەکەی و دانانی جۆرێکی خواردن هەوکردن و کێشەی ناودەم و هەتاوەکو بڵێ ئەو بۆنی تەبعەن ئەم هەوکردنە بۆنی ناودەمیش دروست دەکا زۆر کەس یە بۆ ناوەڵێ بۆنی ناودەم ناخۆشە یانی خۆشە نییە بڵێ خوێنی لێبێ وانە بۆنی ناودەمیان نەخۆ لەبەر هەوکردنەکەش چونکە ئەمانەش بە شەو جاری وایە خەوتووە بە شەو خوێنی لەبەرە بێت خوێن ینی لەو مەرحەلەی کە گەشتە ئەوێنە شەو تا بەیانی ئەڵێ ناودەم پڕ بووە لە خوێن ئەمە چیەکە بۆنێکی ناخۆ ڕەنگی دانەکانە گۆڕێت ئەو خوێن بەربوونە ڕەنگی دانەکان زەرد دەکات کە ڕەنگی دانەکان زەرد لەبەر ئەوەی کێشەی دروست بووە بۆیە پێم باشە ینی بەڕاستی من لای خۆم کە زۆر چارەسەر بۆ هەنێ باسی چارەسەرەکان کەیت. بچە چارەسەرەکانە من چارەسەرەکان پێش ئەوەی تاوان دەستنیشانی هۆکارەکانمان کرد وتوان ئەمەیە بۆ هەوکردنەکەی هەیە و نیشانەکانی سوور بووەتەوە پوکەکەی یا خوێنی لێ هاتووە. ببورە پێش ئەبڕم پێش ئەوەی بچینە لای چارەسەرەکەی ئاماژەو پێیا کە نەخۆشەکە بێ ئازارە ئەم هەوکردنە بێ ئازارە نیشانە سەرەتایەکانی چین یانی نەخۆشێک چۆن بزانێ ئەم هەوکردنەی هەیە بۆی زووتر بێت بۆ لای دکتۆر و چارەسەری کا نەگا بەو حاڵەتانەی کە خراپتر بێت. لە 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 قۆناغەکانی سەرەتایا هەوکردنەکە نەخۆش هەستی پێ ناکات ئەگەر یانی نەچێتە لای پزیشکی دان بەڵام کە لۆرسە لای پزیشکی دان پزیشکی دان بە ئاسانی دەزانێت چونکە بۆچی نیشانەکانی سوور بووەتەوە پوکەکە پەمەیی نییە. خوێنی بە ئاسانی لێ و بەو ئامێرەی کە لایەتی لەسەری دانێت و دوایی ئەزانێت کە ئەمن ڕێژەی خوێنەکەی زۆرە و هەڵئاوساوە پوکەکە یانی وەکو تەبیعی نییە و شێوە سروشتیە نییە لە هەندێک شوێنە ئاوساوە لە هەندێک شوێنە نیشانەکانی ئەگەر لە قۆناغەکانی ترا نەخۆش هەستی پیەکە هەر ئەوەیە کە ئەڵێ خوێنی کە دانم ئەشۆم فڵچەکەی بەرەکەوێ خوێنێکی زۆریەت ئەمە ئەمە نیشانەی باوەکانیەتی یەکتریانەوەی ئەڵێ بۆنێکی ناوخۆش لە ناو دەمیەت هەرچەند دانمە شۆم هەرچەند بۆنێکی ناو ئەمە یەکێکی لە هۆکارەکانی لە دروستبوونی ئەو کلسانەیە کە لە دەوری دانەکانی دروست بووە کەواتە ئەو کلس ئەو مادە بەردینەیە کە لە دوی ناوە دان دروست ئەبێت زۆر جار و هەندێک جار لە دیوی دەرەوەش دروست ئەبێت ئەمانە بەکتریاکان زیاتر کۆکەنەوە زیاتر هەوکردنەکە زیاکە ئێمە کاڵین چارەسەرەکان ئێستا نیشانەکانی ئەمەیە ئە چارەسەرەکان بریتیە لە چوون بۆ لای دکتۆری دان و پاککردنەوەی دان. پاککردنەوەی دان چۆن ئەکرێ؟ ئایا سوودی هەیە یا زیانی هەیە؟ دانەکە ئەشکێنێ یا ناشکێنێ؟ دانەکەم تەنک بووە کە دانم پاککردووەتەوە؟ ئەم پاککردنەوەی ئەگەر بە شێوەیەکی زانستی بکرێت لە لای دکتۆرێکی دان بکرێت کە هەمووی ڕاهێنراوە لەسەر ئەو کارە سوودێکی زۆری ئەبێ بۆ دانەکە هیچ کاتێ زیانی نییە لەبەر ئامێرانی کە دانراوە وەها نییە ئازاری دانەکە بەڵکو هەر لابردنی ئەو کلسانە بۆ خۆی باشترین چارەسەرە و باشترین ڕێگەیە بۆ کۆنترۆڵکردنی ئەو هەوکردنە. دەست خۆش دکتۆر ئەگەر بێت و هەوکردنی پوک چارەسەر نەکرێت چ کێشەیەکی تری تەندروستی ئەنێتەوە؟ بەڵێ ئەگەر ئەوە واز زۆر کەس ئەڵێ وەڵا مەسەن پاکردنەوەکە باش نییە فێر ئەبێ دانەکە زبرە بێ دانەکە وەڵا ئەترسم ئازاری هەیە چارەسەری بۆ ناکات و یا وەکو وتمان بێ ئازار پێی نازانێت. ئەم هەوکردنە زیاتر ئەبێ ئەبێتە هۆی داخورانی ئێسکی دانەکە ئەمجا ئێسکی دانەکە هەر بە پوکەکەوە نامێنێ ئینجا ئێسکی دەوری دانەکە دانیش لەسەر ئێسک و لەسەر پوکەکە وەستا سێرەکەی ماوەیەکی تر دانەکانی جوڵەیان تێکەوێ پێوێنن لەقینی دان دانەکانی بۆشاییان بۆ دروست دەبێت دانەکانی ئەڵێ وەڵا پێشتر ئەم بۆشایە نەبووە لە دان ئێستا دان ئەمە بۆچی چونکە شل بۆ دانەکانی ئەجوڵێت ئیتر ئەگاتە ئەو قۆناغانەی کە وای لێ دانەکە لەوانەیە بکەوێت لە دەستی یا دانەکە لەبەرئەوە چارەسەرکردنی قورستر ئەبێت و ئەم مەرحەلەی پێوتێ periodontitis یانی periodontitis مەبەست ئەوەی کەوا ئەسقانی دەوری دانشانەکانی هەمووی ڕۆشتووە و گەشتووەتە چارەسەری زۆر قورسترە وەک لەوەی لە چ چارەسەرێکی بۆ ئەکەن؟ بەڵێ لەگەر گەشتە ئەو حاڵەتانەش تەبعەن ئێمەش یەکەم شت کە یە بۆ لامان وەک وتمان ینی خۆمانی لێ وەرەگرین ڕێنمایی خۆ ئایا ئەم نەخۆشی درێژخایەنیە درێژخایەنیە و دەستەکەین بە وەرگرتنی تیشکی. بڵێم ئەشعە و تیشکی بۆ وەرەگرین و جا بزانین ئایا ڕێژەی ئەو ئێسقانە کە لەو شوێنە هەیە زۆرە گەشتوە ئەوش بە دەرەجەی خۆی هەیە دەستەکەین بە پاکردنەوەکانی و هەندێ ئەمانەی ڤیتامین سی و جۆری خواردنەکەی بۆ گۆڕین و و ئەوانەی کە پاکەرەوەی ناو دەمن ئەتوانین ئەوانەی بۆ دانین ئەمە لە قۆناغی یەکەم لە قۆناغی دووەما دوای ماوەی سەیری ئەکەین و هەندێک جار پێویستیان بە نەشتەرگەری جۆرەها نەشتەرگەری هەیە و هەمانە ئێسقانی powder bone graft ی پێوەڵێ جۆری ئێسقانمان هەیە بە شێوەی تۆزە ئەتوانین لەو ژێر دانەکەی بۆ دانین تا ڕادەی ئەتوانرێ بەو شێوەیە کۆنترۆڵی بکرێت و ناگەڕێتەوە وەکو جاران بەڵام ئەتوانین بیوەستێنین و زیانەکە لەو ڕێژەیە و ئیسفادەی ئەبێت. دەست خۆش. دەست خۆش بێت دکتۆر ئەو کەسانەی کە هەوکردنی پوکیان هەیە ئەتوانن چاندنەوەی دان بکەن؟ کەسێک بیەوێت چاندنەوەی دان بکا بێ بۆ لای بەڕێزتان هەوکردنی پوکی بێ ڕاستەوخۆ بۆی ئەنجام ئەیەن یاخود نا؟ بەڵێ جا خۆی کێشەکە لێرەوە دەست پێکات ئەوان کە هەوکردنی پوکیان هەیە زوو دانەکانیان لە دەست ئەیات چاندنی دانیش لەسەر پوکی باش و ئێسقانی باشیەوێ ئەمیش ئەم کێشیان هەیە دووبارە چاندنەکەشی ئەکرێت بڵێم ناکرێ بەڵام لەوانەیە وەکو زۆر زۆر گەرەنتیەکی وەهای نەبێت بتوانیانی ئەگەر بمێنێتەوە زۆر بەو شێوەیە سەرکەوتوو نابێت، بەڵام ئێمە توانین پێش ئەوەی دەست بکەین بە چاندنەکە، دەست بکەین بە کۆنترۆڵکردنی هەوکردنی پووکەکە، کە دڵنیا بووینەوە هەوکردنی پووکەکە کێشەی نەماوە و هیچ دووبارە نابێتەوە، ئەم کەسە ئەتوانێ ئەو ڕێنمانەی ئێمە پێمان وتووە بیکات، ئەو کاتە چاندنەکەشی ئەتوانێ بە سەرکەوتوویی بکات و هیچ کێشەیەکی نابێت. دەست خۆش دکتۆر. ئەگەر دکتۆر باسێکی ڕاستکردنەوەی ددان بکەین کە یەکێکی ترە لە تەوەرەکانی ئەمڕۆمان، چاندنەوەی ددان دەکرێت تەنها وەکو چارەسەر بێ یاخود وەکو جوانکاری؟ ڕاستکردنەوەی دان. ڕاستکردنەوەی دان. ڕاستکردنەوەی دان بەڵێ تەبعەن ڕاستکردنەوەی دانیش وتمانە لەو کەسانەی کەوا دانیان ناڕێکە بۆ جوانکاری پێویستە تەمەن ئەمە پێویست دەکات ئەگەر دانەکان ناڕێک بێت جوانێکی ئاوا نابەخشێت بەڵام لە هەمان کاتیشا ئەو کەسانەی کەوا دانیان ناڕێکە کێشیان زۆر دەبێت. بۆ نمونە یەکێ لەوانە هەوکردنی پوکە کە ئێستا باسمان کرد هەوکردنی پوکیان زیاترە لەبەرئەوەی وتمان دانەکان ناڕێکە پیسی زیاترە گرێتە خۆی فڵچەکە بە شێوەیەکی پێویست ناچێتە نێوانی دانەکانەوە پاکی ناکاتەوە ئەمە بەکتریایکی زیاتر کەڵەگرێت دانی ناڕێک و ئەو کەسانی کە دانیان ناڕێکە شەر نییە تەنها دانەکانیان ناڕێک بەسێرەکی بێتە هۆی ناڕێکی مەڵاشویان ناڕێکی شەویلگەیان لەم کاتە هەناسەدانیان خراپتر ئەبێت. ئەمەش ئەبێتە هۆی زیاتر کلۆربوونی دانەکانیان ئەو کەسان، لەبەر ئەوە ڕاستکردنەوەی دان تەنها بۆ جوانکاری نییە، بەڵکو چارەسەرێکە پێویستە و ئەوانەی کە زووتر ئەیکەن دانەکانیان سەلامەت کەمترین کلۆربوون و هەوکردنی بوو، بەس ئەگەر درەنگتر بیکات ئەو کاتە سەیرەکەی هەوکردن و کلۆریشی زیاتر بووە کێشەکە گەورەتر بووە. دکتۆر جۆرە جیاوازەکانی ڕاستکردنەوەی ددان کامانەن؟ ئایا بەس بە تەل هەیە یاخود جۆری جیاوازتر هەیە و جیاوازیشیان چییە گەر چەند جۆرێکی جیاواز؟ تەبعەن بە پێی پێشکەوتنی تەکنەلۆجیا بواری زانستی ڕاستکردنەوەی دانیش زیاتر پێشکەوتنی بینیوە هەر بە شێوەی ئێستا ئەتوانرێ بە شێوەی تەلیش بکرێت کە هیچ کێشەیەکی نییە تەلیش هەیە مەسەلەن steel ە تەلیش هەیە سیرامیک هەیە بەو شێوەیە و ئەگەر ڕاستکردنەوە بە شێوەیەکی شەفافی نادیار پێوە قاڵبی بە کۆمپیوتەر ئەکرێت ئەمەش جۆرێکی تازەیە کە کراوە ئەویش سوودی خۆی هەیە، بۆ نموونە ئەو کەسە ئەتوانێت ئەم قاڵبە لابا دانەکانی بشوا زۆر پیس نەبێت، چونکە ئەوانەی کە بە تەل دای ئەنێن دوایی ئەو مادەی لەسەر دانەکە لابرێت دانەکە زبر ئەکا یا لەوەچێت پاک ڕاگرتنی تۆزێ ئاسان نەبێ یا گرانتر بێ تەلەکە ئەمەش ئەبێتە هۆی زیاتر هەوکرد ئەو کەسانی کە تەل دانێن هەوکردنی پووکیان زیاترە. نەک بەهۆی تەلەکەوە بەڵکو بەهۆی ئەو بەکتریایەی کە زیاتر لە دەوری بەڵام ئەوانەی کە زیاتر بە شێوەی شەفاف کردویانە هەوکردنەکەیان کەمتر ئەبێت ئیتر ئەویش پێویستی بە ڕێنمایی خۆی هەیە هەردووکی هەر چاکەینی خۆی هەیە بڵین بەس ئێستا زیاتر کارەکە بەهۆی ڕاستکردنەوەی بڵین شەفافەکەوە ئەڕوات زیاتر ئەوە خەڵک پێی باشترە بەڵام هەنێ حاڵەت هەیە هێشتا هەر بە تەلەکە لەوە چێت بکرێت. دکتۆر زۆر جار ئەبینین ئەوانەی کە تەلی دانیان داناوە تووشی کلۆر بوون ئەبن ئایا ئەوەش هەمان هۆکاری ئەوەیە کە ناتوانێت پاک ڕایگرێت؟ بەڵێ لەوە ئەچێ کلۆریەکە سەرەتا هەبووبێت یانی پێش تەلەکە داننرابێ ئەمە ئەمە خۆی لەوە چێ ئەمەش بوو بێ مەسەلێک بێت جاری وایە کلۆ دانەکان لەسەر یەکە کلۆریەکە دیار نییە کە ڕاست یەکەیتەوانێ کلۆریەکە دەرەکەوێت بەڵام بۆشی هەیە بۆی هەیە ئەو کەسە لەوە چێت ڕێنمایەکانی چونکە دکتۆری ڕاستکردنەوە کە ڕاستکردنەوەی دانەکە ئەکات پێی ئەوترێت تۆ پێویستە ڕۆژانە زیاتر بیشۆی و فڵچەی تایبەتی خۆی هەیە بەینی دانەکان بە فڵچە پاکرێتەوە ئەگە ئەو ڕێنمایانە نەکات بێگومان. وەک وتم زیانی ئەبێت و لەوەچە کلۆر بوونەکە زیاتر بکات لەبەرئەوە پێویستی بە گرنگیدانی زیاتر هەیە. دەست خۆش دکتۆر زۆر زۆر سوپاست دەکەین زۆر بەخێر بێیت پرۆگرامەکەمان پڕ کرد لە زانیاری بینەران سوپاس کە تاوەکو ئێستا بینەرمان بوون هەر تەندروست بن خواتان لەگەڵ. هەر شاد و بەختەوەر بن خواتان لەگەڵ بێت.